بنای خوای گەورە و مهربان بابەتی ئێسکەنەرمە یان فشەڵبوونی ئێسقان بە ئینگلیزی پێوەترێ ئۆستیۆپۆرۆسیس نەخۆشیەکە هەموو تەمەنێک ئەگرێتەوە بۆی هەیە مناڵ توش بێ بۆی هەیە پیر توش بێ و بۆی هەیە تەنانەت گەنجیش توش بێ ئەوەی زۆر توشە بێ مناڵە ئەگەر بەدخۆراک بێ بە شێوەیەکی باش و تەندروست شیری خواردنی باش نەدرێتێ لە تەمەنی یەک ساڵیە توش ئەو حاڵەتە ئەبێت وەش کاریگەری ئەبێت لە مستەقبەلیە لەسەر گەشەی ئێسق لە تەمەنی پیرە بەهۆی پیربوون و وەستانی هەندە لە ئەندامەکانی کەمبوونی هۆرمۆناتە هۆرمۆناتی گەشە ئەبێتە هۆی پووکانەوەی ئێسکی و لە گەنجیشە بەهۆی هەندێ خوو نەریتی خراپەوە یەکێ لەوانە کەم جوڵەیە نەبوونی وەرزشە خۆراکی ناتەندروستە وەکو خواردنی خۆراکی چەور بەزۆری چەوری شیرینی زۆر خواردنەوە گازیەکان جگەرە یان مەشروبە کحولیەکان ئەوانە هەمووی ئەبێنە هۆی دابەزینی ئێسک و پووکانەوەی ئێسقان و هەروەها بەکارهێنانی هەندێ دەرمان کە بەکاریە بۆ حەساسیەت وەکو کۆرتیزۆن ئەو جۆرە دەرمانانە کە ئەبنە هۆی پووکانەوەی ئێسقان چارەسەری ئێسکەنەرمە بە سێ ڕێگای ئاسان ئەبێت ڕێگای یەکەم بە شێوە گۆڕینی خواردنی تەندروستی باش بەکارهێنان دوورکەوتنەوە لە خواردنی چەور شیرینی ساردی و جۆر هەموو جۆرەکانی ئەو خواردنەوانەی کە ئەبنە هۆی پووکانەوەی ئێسقان دوورکەوتنەوە لە جگەرە چونکە جگەرە زۆر خراپە بۆ پووکانەوەی ئێسقان و هەروەها مەشروباتی کحولی شێوازی دووهەم بۆ چارەسەرکردن ئەوەیە کە گۆڕینی ستایلی ژیان بە زیادکردنی جوڵە و وەرزشەکان کە گونجاوێ بۆ هەموو تەمەنێک وەرزش بۆ هەموو تەمەنێک پێویستە بۆ گەنج پێویستە بۆ ئەوەی گەشەی باشتر بێ بۆ پیرەکان پێویستە بۆ ئەوەی ئێسک و جونگەکانیان بپارێزێ و تەمەنێکی تەندروست بەڕێبەرن بەکارهێنانی شێوازی وەرزشەکان ئەوەیە کە جوڵەی زۆر تیابێ ئەرک خستنە سەر ماسولکەکان و ئێسکەکان بۆ ئەوەی فشاریان بخرێتە سەر و هانیان بدرێ بۆ ئەوەی دروست بن گەورەترین دوژمنی ماسولکە و ئێسک ئەوەیە کە جوڵە نەبێت کەم جوڵەی دانیشتنی زۆر بەکارهێنانی هۆکارەکانی سەردەمیانە وەکو ئەم مۆبایل و دانیشتنی زۆر ئەو حاڵەتانە زۆر خراپە کاریگەری سلبی هەیە لەسەر ئێسک و جونگەکانە بۆ ئەبنە هۆی پووکانەوەی ئێسک هەروەها کەم دەرکەوتن کەم دەرکەوتن بەرخۆرە ئەویش سەبەبێکی سەرەکیە بۆ پووکانەوەی ئێسقان چونکە هەمیشە ئینسان لە بەر سێبەرابێت خۆر ئەساسە بۆ بەهێزکردنی ئێسقان هۆکاری سێهەم دوورکەوتنەوە لەو دەرمانانی کە ئەبنە هۆی پووکانەوەی ئێسقان وەکو بەکارهێنەی کۆرتیزۆن یان بەکارهێنانی ئەو دەرمانانی کە خۆسەریانە زۆر جار نەخۆش ئەچێتە سەیدەلی دەرەوە یان مزەمیدی لاکۆڵان بۆ دەرزی ئازارشکێن بێ یان بۆ ئازاری بۆ کەمکردنی ئازاری ڕۆماتیزمە بەکاری هێنن بەبێ ئەوەی پرس بە دکتۆرکەن کە ئەمە شتێکی زۆر خراپە و زۆر نەخۆش گیرۆدەی و حاڵەتە بووە بەکارهێنانی هەندێ دەرمان هەیە خەڵک بەکارهێنێ گەنج بە تایبەتی بۆ مەسەلەن بۆ جۆرە حەساسیەتەکان یان بۆ دەرمانی قەڵەوی پێ ئەڵێن ئەوانە زۆر زۆر خراپن و بنە هۆی پووکانەوەی ئێسک